بەردەوام هەر یەکێک لە ئێمە کە کاتێک کە لە قۆناغەکانی خوێندنا بووین، پڕ بەدڵ حەزمان بەوە ئەکرد کە گەشتی زانستی ئەنجام بدەین. بێگومان گەشتە زانستیەکانیش حەزمانە کرد کە بە شێوازێک بێ کە بە دەقیقی گەشتێکی زانستی بێ، نەک هەر بەناو گەشتێکی زانستی بێت و دواتر نەتوانی سوودی لێ ببینین. جا لە ئێستا بە خۆشحاڵیەوە ئەم بابەتانە زۆر بەرچاو ئەکەوێت، کۆمەڵێک خوێنکار لەگەڵ مامۆستاکەیان گەشتێکی زانستیان ئەنجام داوە بەمبەستی ئەوەی کە کۆمەڵێک زانیاری بەدەست بخەن، کۆمەڵێک ئەو بابەتانی کە خۆیان تیا خوێندویانە و قاڵ بوونەتەوە تیا، کۆمەڵێک بابەتی تر کە زانیاری نوێن بەدەستی بخەن. ئێمە ئەمڕۆ بە گرنگمان زانی کە لەم تەوەرەیە گفتوگۆ لەسەر ئەم بابەتە بکەین، با بزانین ئەنجامدانی ئەو گەشتە زانستیە بە چ شێوازێک بووە و هەروەها ئەو بابەتانەی کە خوێنکارەکان و مامۆستاکەشی کە لەگەڵیان بووە سوودیان لێبینیوە، بە شێوازێکی گشتی بابەتەکان چی بوون کە ئەمان لێی سوودمەند بوون و ئەتوانن بە چ شێوازێک ئەم بابەتانەی کە لێی سوودمەند بوون لە لای خۆمان دووبارەی بکەنەوە، واتە ئەگەر خۆیان پڕۆژەیەکیان هەبوو بتوانن کە ئەوانیش لە پڕۆژەکانی خۆیانا ئەم بابەتانەی کە سوودمەند بوون لێی بەکاری بهێننەوە. ئێستا ئێمە ئەچینە لای دوو خوێنکار کە لەم گەشتەیا بەشدار بوون لەگەڵ مامۆستا بەڕێزەکەیان بۆ ئەوەی کە خۆیان بە شێوازێکی وردتر باسی گەشتە زانستیەکەی خۆیانمان بۆ بکەن. دکتۆر سەحەرمان لەگەڵە، دکتۆر سەحەر حسێن کە بەڕێزیان سەرۆکی بەشی کارگێڕی پڕۆژە کشتوکاڵیەکان لە زانکۆی پۆلیتەکنیک کە ئێستا لەگەڵمانە و هەروەها هەردوو خوێندکار ئەژی ئازاد لەگەڵ ڕوئیا فەرەجمان لەگەڵە بۆ ئەوەی کە گفتوگۆی زۆرتریان لەگەڵ بکەین. ئێستا چینە لای خۆیان. دکتۆر گیان سڵاوتان لێبێ. سڵاوتان لێبێ، ئێوەش بەخێر بێن سەرچاوان. بەخێر بێن سەرچاوان. دکتۆر با بەڕێز سەرەتا لە بەڕێزتانەوە دەست پێ بکەین، ئەگەر باسێکی گەشتە زانستیەکەمان بۆ بکەی بە شێوازێکی گشتی، گەشتەکە بۆ کوێ بوو کە ئەنجامتاندا، ژمارەی ئەو خوێنکارانەی کە لەگەڵتان بوون بۆ گەشتەکە بە شێوازێکی گشتی چەند خوێنکار بوون و زۆرتر ئەو بابەتانەی کە لە پلانی ئێوە هەبوو کە سەردانی بکەن بۆ ئەوەی کە سوودمەند بن لە گەشتەکە، بە شێوازێکی گشتی خۆیان لە کوێ ئەبیننەوە؟ زۆر سوپاس، سوپاس بۆ میوانداریتان. خێر بێی سەرچاوە. سەرەتا ئەمەوێت بە سوپاسێک دەست پێ بکەم بۆ سەرۆکایەتی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی و هەروەها ڕاگرایەتی کۆلێژی تەکنیکی زانستە پراکتیکیەکانی هەڵەبجە کە ئەم هەلەیان بۆ ئێمە ڕەخساند. لە ڕاستیا ئێمە ساڵانە لەوە چێت ژمارەیەکی زۆر سەفرەی زانستی لە ناو کوردستانا، لە ناو شارەکەمانا، بە دەوروبەری شارەکەی خۆمانا بۆ خوێندکارەکانمان ڕێک بخەین. بەس فکرەی ئەمساڵمان وا بوو کە باشتر وایە لە جیاتی ئەو سەفرە ورد وردانە کە ئەیکەین کە دەوروبەری خۆمانە کە خوێندکارمان دواتر خۆی هەر ئەتوانێت دەوروبەری خۆی شارەکەی خۆی بگەڕێت سەفرەیەک ڕێکخەین بۆ شوێنێک کە شتێکی تیا بێت کە لە لای خۆمان دەست نەکەوێت لە دەوروبەری خۆمانا نەبێت. ئێمە بەشەکەمان بەشی کارگێڕی پڕۆژە کشتوکاڵیەکانە وەک ئەزانن کشتوکاڵ لە ئێستایا چەقی ئابووری هەموو وڵاتەکانە یانی ئەتوانێت بنەمای ئابووری وڵاتەکان بێت و قسەی یەکەم ئەکات لە وڵاتە پێشکەوتووەکانا. بۆ ئەم مەبەستەش کە ئێمە خوێندکارەکانمان بەشی کارگێڕی پڕۆژە کشتوکاڵیەکان هەڵەبژێرن، باشترین شوێن کە نزیکی خۆمان بێت و بتوانین سەفرەیەک بە کەمترین تێچوو بکەین وڵاتی ئێرانمان بەردەست بوو کە هەم لە ڕووی سنووری جوگرافیاییەوە نزیکە و هەم لە ڕووی کشتوکاڵەوە پێشکەوتنێکی زۆر باشی بە خۆیەوە بینیوە. بۆ ئەم مەبەستە زانکۆی کوردستان لە شاری سنە میوانداری ئێمەی کرد کە کۆلێژی کشتوکاڵەکەی بڵێین. سەفرەکەمان بە ماوەی پێنج ڕۆژ ئێمە میوانی زانکۆی کوردستان بووین لە شاری سنە، مەجموعەیە موختەبەر تاقیگەی باشمان بینی، مەجموعەیە مەعمەلمان بینی و لە هەمووی گرنگتر ئەو شوێنانە کە سەیرمان کرد ژمارەی 17 خوێندکارمان لەگەڵ خۆمان بردبوو و سێ مامۆستا، ئەو شوێنانەی کە مەبەستمان بوو بیبینن ئەو ئیشانەیە کە خوێندکاری وەکو خۆیان کە تەخەڕوجیان کردووە و بە پشت بەستن بە خۆیان و بە تواناکانیان و بەو زانستەی کە لە زانکۆ بەدەستیان هێناوە توانیبوویان هەلێکی کاری هەرچەند چکۆلە بەڵام باش بۆ خۆیان دروست بکەن. لە بواری کشتوکاڵە؟ بەڵێ ئێمەش چونکە کارگێڕی پڕۆژە کشتوکاڵیەکان بووین ئامانجەکەمان ئەوە بوو. لەو شوێنانەش کە سەردانمان کرد مەعمەلێکی بەرهەمهێنانی گیای سروشتی بوو کە لە گیا سروشتیەکان دەرمانیان دروست دەکرد، عیلاجیان دروست دەکرد. ئەمانەش هەمووی و هەروەها شوێنێکمان سەیر کرد کە بەرهەمهێنانی گوڵی ڕۆز بوو، گوڵی جوانی، کە خوێندکارێکی دەرچووی کشتوکاڵ بۆ خۆی دروستی کردبوو و لە ڤەلنتاینا لە ڕۆژە لە بۆنە خاسەکانەوە هەروەها لە ڕۆژانی ئیعتیادییە داهاتێکی بەرچاوی بۆ خۆی دروست کردبوو. ئێمە ئامانجمان هەبوو کە ئەم دڵگەرمییە بدەین بە خوێندکارەکانمان کە ئەتوانن دوای ئەوە کە تەخەڕوجیان کرد بەو زانستەوە کە وەریان گرتووە ئەکرێت پشت بە خۆیان ببەستن تەنها چاوەڕێ نەبن. دکتۆر سەحەر یانی زۆر جار ئێمە ڕەخنەی ئەوەشمان لە خۆشمان دەگرت یان لە زانکۆکەشمان دەگرت دەمانوت گەشتە زانستیەکانی ئێمە تەنها. ئاشنا بووبن بە بۆ نمونە پارێزگایەکی تری هەرێمی کوردستان، زۆر جار ئەوەندەی گەشتێکی خۆشی بەخشی بوو ئەوەندە گەشتێکی زانستی نەبوو. زۆر ئەم ڕەخنانەمان ئاڕاستە کرایەوە. ئێستا پێتان وایە بە ئەنجامدانی ئەم گەشتە ئەو تێڕوانینە ئەگۆڕێ ئیتر؟ بێگومان، من وەک خۆم تەسەورەکەم یانی ئەم تێڕوانینەمان گۆڕی بێت و ئەگەڕێتەوە سەر ئەو پلانەش کە دای ئەنێیت. ئێمە ڕاستە سەفرەکەمان ناوی سەفرێکی سەفرەیەکی زانستی بوو بەس پلانمان بۆ دانابوو کە تەنها ئەوە نەبێت کە خوێندکار زەق ببێتەوە لە زانستەکە و هیلاک ببێت لە ماوەی پێنج ڕۆژا. بەرنامەکەمان بە شێوازێک بوو کە هەم لە ڕووی کەلتووریەوە هەم لە ڕووی زانستیەوە و هەم لە ڕووی خۆشگوزەرانیشەوە شوێنە گەشتیارەکانی ئەو شارە و دەوروبەری ببینێت، هاوکات چێژیش وەربگرێت لە زانستەکە و تەسەورەکەم خوێندکارەکانمان بەو کاردانەوانەی کە بۆمان هاتۆتەوە بەو feedback انەوە سەفرەیەکی باش بوو هەم لە ڕووی زانستی و هەم لە ڕووەکەی تریشەوە. باش زۆر باشە کاک ئەژی فەرموو. بچینە لای هەردوو خوێندکار کاک ئەژی و ڕوئیا خان تێڕوانینی ئێوە چۆن بوو یانی چاوەڕێی چی بوون لەم گەشتەیا کە چوون؟ سەرەتا زۆر سوپاسی میوانداریەکەتان ئەکەم و زۆر سوپاسم هەیە بۆ مامۆستاکانمان بۆ خەمخۆریان کە خەمخۆریان بۆ بەرزکردنەوەی ئاستی زانیاری خوێندکاران کە ئەمە زۆر گرنگە بۆ ئێمە. ئێمە لەم گەشتە کە ڕۆشتین یانی چەندین شتی جیاوازمان بینی کە ئەتوانین مامۆستاکان تا چەندێک هەوڵ بدەن کە لە محازەرەکانا محازەرەکان بۆ ئێمە شەرح بکەن تەنها لە سنوورێکا ئەتوانن ناتوانن ئەوەی کە هەیە بە عەمەلی ئەگەر شوێنێکی تایبەت نەبێ بە بەشەکەی ئێمە ناتوانن پێمان بگەیەنن چونکە لە ڕاستیدا بەشەکەی ئێمە تازەیە بەشێکی نوێیە کە لە ساڵی 2020 لە کۆلێژی تەکنیکی زانستە پراکتیکیەکانی هەڵەبجە کراوەتەوە ئەم بەشەی ئێمە تەنها کشتوکاڵ نییە هەم لایەنی بەڕێوەبردنی ئیدارەدانەکەی و هەم بسنس و marketing ەکەیشی لە خۆ ئەگرێت کە تەواوی پڕۆژەیەک ئەتوانێ بەڕێوە ببات ئەمە پڕۆژەیەکی کشتوکاڵی. ئێمە ڕۆشتینە وڵاتی ئێران چەندین پرۆژەمان بینی تاقیگەکانی زانکۆی کوردستانمان بینی کە چەندین ئامێری جیاوازی تیا بوو کە بەداخەوە لە وڵاتی خۆمانا نییە و ئەو پڕۆژانەی کە پڕۆژە ئەهلیانەی کە کەسە ئەو کەسانەی کە هیچ پەیوەندیەکی بە حکومەتەوە نەبوو خۆیان دروستیان کردبوو هەموو ڕۆشتین ئەوێ بەڕێوبەرەکانیان ئەو کەسانەی کاریان تێکرد هەموو هەمان ئەو کەسانە بوون کە خوێندنیان تەواو کردبوو شارەزاییان لە بابەتەکە هەبوو لە اختصاصی خۆیانە هەبوو ئەوە زۆر سەرسامی کردن یعنی وتیان کە ئەو کەسانەی کە ئەچن پڕۆژێکی وا دروسەکەن ئەگەڕێنەوە بۆ زانکۆکان بۆ زانکۆ کشتوکاڵەکان بۆ ئەوەی کەسی تایبەت اختصاص بۆ بابەتەکە بێنن بۆ ئەوەی پڕۆژەکەیان بەڕێوە ببا بۆیە هەموویان پڕۆژەی سەرکەوتوو بوون بۆیە هەمووی تا ڕادەیەکی باش سەرکەوتوو بوو ئەمەش لە وڵاتی خۆمانا کەمترە بۆیە ئەبینین کە کەسێک دەست بە پڕۆژەیەک ئەکا لە دوای ماوەیەک ئەبینین پڕۆژەکەی داخراوە یا پڕۆژەکە سەرکەوتوو نەبووە. زۆر باشە ڕوئیا گیان سڵاو لێبێ سەرنجی تۆ چی بوو لەسەر گەشتە زانستیەکەی کە ئەنجامتان دا توانیت چۆن سوودمەند بی لەم گەشتە کە ئێستا مامۆستاکەت بە شێوازێکی زۆر جوان ڕوونکردنەوەی بۆ کرد کە ئەو بەشانەی کە سەردانتان کردووە چەندین خوێنکاری تیا بووە کە پێشتر خوێنکار بوون بەڵام دواتر توانیویانە کە کارێکی تایبەت بە خۆیان دابمەزرێنن تۆ چۆن سوودمەند بووی؟ بەڵێ بە تەئکید ئێمە هەموومان سوودمەند بووین لەم گەشتە چونکە گەشتێک بوو یانی بە مانای کەلیمە گەشتی عیلمی بوو لەگەڵ ئەوەی کە گەشتێکی عیلمی بوو ئێمە شارەزای کۆمەڵێ شتی تر بووین وەک کلتور کەسی جیامان ناسی مامۆستای جیاوازمان ناسی و یەکێ لەو مامۆستانەی کە لەگەڵمانا بوو یانی شەهادەیەکی بەرزی هەبوو تەمەنێکی باشی هەبوو بەڵام وەکو ئێم لەگەڵ ئێمە وەکو ڕەفیق وابوو ئەوە تەسەورەکەم سەرنجی هەموومانی ڕاکێشا ئەو پێنج ڕۆژەی کە لەوێ بووین و لە لایەنی عیلمیشەوە وەکو ئەژی باسی کرد ئێمە یانی کە ئەڕۆشتینە هەر شوێنێک کەسانێکی تیا بوو کە دەرچووی کۆلێژی کشتوکاڵ بوون کاتێ ئێمە وەرگیراین لە بەشی کشتوکاڵ هەموو کەسێک بە چاوێکی نەوعێکەوە یانی هەتا ئێست بە ئێستەشەوە لەناو کۆلێژەکەمانا بەشێکی نزمە کشتوکاڵ بەڵام کە ڕۆشتینە ئەوێ زانیمان کورد هەڵەیە لەم بابەتەیا چونکە ئەوەی کە کشتوکاڵ پێی ئەکرێ بینایەک ناتوانێ پێی بکا یانی موهەندیسێک لەگە یانی هەموو شتێک. لە ڕێگەی بینایەکەوە ناتوانرێت. بەڵێ یانی هەموو شتێک سوودی خۆی هەیە و کشتوکاڵ یانی تۆ ئەتوانی بینایەکەی نەبێ بەڵام ناتوانی کشتوکاڵە نەبێ. باش باشە کەواتە قسەیەکی زۆر جوانت کرد وتت زۆر جار بە چاوێکی جۆرێکەوە تەماشای ئێمە ئەکرێ بەڵام ئێمە زۆر جار لێرە وتومانە وتمانە نەوت کە ئێمە وڵاتێکین دەوڵەمەنین بە نەوت ڕەنگە هەتا هەتایە نەمێنێ بۆمان وشکە بەڵام کشتوکاڵ هەر ئەمێنێ واتە. هەم بڕوانامەکەتان ئێوە ئەندازیاری کشتوکاڵن و هەم ئایندە لەسەر دەستی ئێوە بنیاتەنرێ، ئێوە لای ئێمە کەسێکی زۆر زۆر گەورەن، هەمیشە ئەو کەسانی کە لە بواری کشتوکاڵ کارەکەن ئێمە بە هەند وەرمان گرتووە و دەمانەوێت یانی زۆر پاڵپشتی ئەم بابەتە بکەین. ئێوە خۆتان کە ئیتر ئەبنە ئەندازیاری کشتوکاڵ لەم گەشتە زانستییەیا چ شتێک بەلای ئێوە یانی نوێ بوو یانی ئاواتەخواز بوون لەناو زانکۆکەی ئێوەیا هەبوایە؟ زانکۆکەیە چەند سەد کیلۆمەترێک لێمانەوە دوورە وانیە سنە؟ سەیرەکەی هەندێک بابەت هەیە دەستەبەرە دیمەنەکانیش دەبینین بۆ نمونە کێڵگەی قارچکی تیایە کۆمەڵێک بابەتی کشتوکاڵی ترن نازانم دەرمانی ئەوان پێڵێن گیا دەرمانیە ئەمانەی تیایە یعنی چ شتێک نامۆ بووە لای ئێوە؟ خۆی هەر لە ناو داخڵ بوونی زانکۆکەوە شتانێک ئەبینی کە لە ناو زانکۆکانی کوردستانا نایبینی. یەک مەسافەی زانکۆی سنە ئەوەنە گەورە بوو یانی ئەگەر دە ڕۆژ تێیا بوویتایە و بە پێ هاتوچۆت بکردایە شارەزا نەئەبوویت. لە دوای ئەوە ئەو تەلەبانەی ئێمە کاتێک چووین تەلەبەی ماستەر و دکتۆرای لێ بوو یانی تەلەبەی بەکالورێسی لێ نەبوو. ئەوان هەموویان شتی باشیان بۆ دابین کرابوو هەم لە لایەنی جیازەوە هەم لە لایەنی ئەوەی کە شوێنێک هەبێ بەیتێک هەبێ بەر یانی بەرهەمەکانیان بەرهەم بهێنن، هەموو ئەو شتانەمان بینی و بەدەر لەوەش ئێمە سەردانی شوێنە گەورەکانمان کرد کە پڕۆژەی گەورەی کشتوکاڵین، یەکێ لەوانە یانی وەکو خۆت وتت قارچک بوو، گوڵی ڕۆز بوو، کارگەیەک بوو گیای دەرمان یانی گیای دەرمانی گیایی دروست ئەکرد و هەروەها. کارگەیەک بوو کە خواردنی ئاژەڵ و ماسی دروست ئەکرد کە ئەمە هەمووی. ئەمانە قورسن لای خۆمان ئێوە دەستی بەنێ یاخود ببێتە بەرچاوڕوونی بۆتان کە هاتنەوە بڵێ وەڵای با بیرێکی لێ بکەینەوە ئێمەش بتوانین پڕۆژەیەکی تایبەت بە تەسەورەکەم هەموومان بیرمان لێ کردوێتەوە هەمووتان بیرتان لێ کردوێتەوە وایە؟ کۆمەڵێک پڕۆپۆزەڵمان دانا هەر لەوێ ئیتر تا چەند سەر ئەگرێت ئەوە ئەکەوێتەوە زۆر باش. بەس یانی حەسەب. خواست بوو بۆ نموونە ئێستا کە ڕۆشتین من حەزم لە گوڵی ڕۆسەکە بوو لەگەڵ گیای دەرمانەکە زۆر گوێم بۆ ئەگرت بە وردی یانی ئێستا هەموو شتەکانی یانی ئەگەر بەیتێکی گوڵی ڕۆز دانین هەموو شتەکانی ئەزانم جیا لەوەی کە ئەزموونێکی ئەوێت شارەزا ئەبی بەس هەموو یانی بەس لە ئەوەی کە ئالیکی ئاژەڵ و ئەوانە تۆزێ سارد بووم لێی چونکە حەزم لێی نەبوو بەس کە حەزت لە شتەکە بێ تەبعەن هەنێکی کەمان هەبوو حەزیان لە گیای ئالیکی ئاژەڵەکە بوو ئەوان زۆر جوان گوێیان بۆ بە دڵنیاییەوە وایە حەزت بۆ هەرچیەکە بێ زیاتریش بە وردی گوێی بۆ ئەگری. دکتۆرە سەحەر با بێمەوە لای بەڕێزتان ئەو خوێنکارانی کە لە لای خۆمان ئەچنە بەشە کشتوکاڵیەکانەوە ڕەنگە ئەوانیش وزەی زۆر باشیان هەبێ ڕەنگە بیرۆکەی جوانیان لابێ ئەوانیش ڕەنگە وەک ڕوئیاش ئاماژەی پێکرد حەزێکی تایبەتی خۆشیان هەبێ بۆ مەجالەکەی خۆیان بەڵام تۆ هۆکارەکەی بۆچی ئەگێڕیتەوە کە لە زانکۆیەکی سنە کە وەک ئاماژەتان پێکرد چەند کیلۆمەترێک لە ئێمەوە دوورە ئەوان توانیویانە کە خوێندکارەکانیان سوود لەو بوارە ببینن کە خۆیان تیای ئەخوێنن و کارێکی تایبەت بە خۆیان دابمەزرێنن تیایا، بەڵام لەلای خۆمان ئەمە بەرچاو ناکەوێ. ئەگەڕێتەوە بۆ کەمی پێداویستییەکان و بەردەست نەبوونی پێداویستییەکان یاخود میکانیزمی وانەوتنەوەکە و شێوازی تەعامولکردنیش لەگەڵ خوێندکارەکان، ئەمەش بۆ خۆی کاریگەرە. بەڵێ. بەداخەوە لە کوردستان ماوەی چەند ساڵێکە زانکۆکان، بەشە کشتوکاڵییەکان ڕووبەڕووی قەیرانی خوێندکار بۆتەوە. خوێندکار ڕووی تێناکا. ئەمەش ئەگەڕێتەوە بۆ دوو سێ شت، یەکەم پلانی حکوومەت بۆ دەرچووانی کشتوکاڵی و دووهەم ئەو حەز و ئارەزووەی کە مامۆستاکان دروستی ئەکەن لە خوێندکارەکانا. ئێمە هەموو شتێک ناتوانین بڵێین چونکە حکوومەت پلانی نییە خوێندکاری کشتوکاڵ ڕوو ناکاتە کشتوکاڵ، بەڵام لە هەمان کاتیشا ئەگەر بێت و خوێندکارێکی وەکوو کاکە ئەژی وەکوو ڕوئیا سبەینێ تەخەڕوج ئەکات بەهەرحاڵ شتێک پارەی پێویستە کە وەکوو دەستپێکێک کار بکات. ئێران. لە وڵاتی ئێرانا ئەوەی کە من زانیبێتم و پرسیارم کرد لە ئەو کەسانەی کە تەلەبە بوون و دەستیان کردووە بەو ئیشانە، سەرەڕای ئەو زانستەی کە پێیان دراوە لە زانکۆکانا، سەرەڕای ئەو motivation ەی کە پێ دراوە کە تۆ تواناییت هەیە ئەم ئیشە بکەیت، قەرزی بچووکیان هەیە. یان هەندێک هۆکار هەیە وەکوو ئەوەی کە ئێستا ئەمساڵ ئەگەر ئاگادار بن بڕیارێک دەرکرا لەلایەن وەزیری کشتوکاڵەوە کە 5000 دەرچووی کشتوکاڵ ئەبێت سەرپەرشتیاری پڕۆژە کشتوکاڵییەکان بکەن. ئەمانە بۆ خۆی لە خۆیان motivation ێکە کە لە. خوێندکاری دەرچووی کشتوکاڵا دروست ئەبێت. لەوێ زانکۆکە ئەو قەرزە دەداتە خوێندکارەکە یان؟ بە دوو شێوازە، ئەوان بەو شێوازە حکوومەت خۆی ئەنواع و ئەشکاڵی قەرزی هەیە، یەکێک لە قەرزەکان بۆ خوێندکارانی دەرچووی بەشی کشتوکاڵە، قەرزێکی درێژخایەن بە مەرجێک کە پڕۆژەیەکی هەبێت پڕۆپۆزاڵێک تەقدیم کات و ئەو پڕۆپۆزاڵە تا زەمانێکە بەردەوامە ئیشەکە بە قست ئەیاتەوە. ئەگەر شتێک بەم شێوازە بێت خوێندکار بە دەستی خاڵی تەخەڕوج بکات ئەگەر هەر چەندێکیش عیلمی پێ بێت زانستی پێ بێت تەجروبەشی پێ بێت ناکرێ بە دەستی خاڵی دەست پێ بکات ئەبێت ئیلا دەستگیرۆییەک بکرێت لە لایەن حکوومەتەوە یان لە لایەن عایلەوە. ئەمە یەکێکە لە ئەو هۆکارانە کە خوێندکاری دەرچووی ئێمە هەرچەند خوێندکارانی ساڵانی پێشوومان کە لە بەشی باخداری بەروبوومی کێڵگەی تەخەڕوجیان کردووە ئێستا بە دەوروبەری بازیانە زۆرمان هەیە خوێندکار کە کاری سەربەخۆیان هەیە بەڵام بەهەرحاڵ بە نیسبەت ئەوانەوە کە سەیری بکەیت ژمارەیەکی کەمترن خوێندکارەکانی ئێمە چونکە ئەزانن کە کوردستان بەو شێوازەیە حاڵەتێکیشی لێهاتووە ئێستا خوێندکاری پۆلی شەش زانیاری نییە لەسەر بەشە کشتوکاڵییەکان کە پێی ئەڵێی بەشی کشتوکاڵ وا ئەزانێت ئەبێت چۆن ئەڵێ خاکەنازێ بگرێ بە دەستیەوە بڕوا لە باخێکا ئیش بکات. وانەیەک هەبێ لە ئەبێ پێش ئەوە بەڵێ. شتێک باشە دکتۆر سەحەر دوا پرسیاری من بۆ تۆ ئەوە بێ کە زانکۆ تا چەند ببێتە ناوەندێک بۆ بەرهەمهێنانی کەسی بۆ نمونە دەستی کار بۆ بازاڕ یانی بازاڕی کاری کشتوکاڵی ئێمە پێویستی ساڵانە بە چەند دەرچووی کشتوکاڵ هەیە؟ پرسیارەکەم ڕوونترەکەمەوە بۆ نمونە کشتوکاڵ لای ئێمە سێکتەری کشتوکاڵ کە ئێستا وردە وردە خەریکە برەوی پێ دەدرێ، چەند گرنگە ئیتر دەستی ئەم خوێندکارانە بگیرێت، ئەم ئەندازیارانە بگیرێت کە وەکو باسمان کرد ئایندەی ئەم کۆمەڵگایە لە ئەبێ هێزی کشتوکاڵ دیاری بکا. زانکۆ توانیتی ئەو هێزە بۆ بازاڕ دروست بکات؟ من تەسەور کەسی ئەکەم professional دروست بکات؟ ئێوە قسەیەکی جوانتان کرد کە نەوت تەواو ئەبێت ئەخیرەن بەس ئەوەی کە هەیە ئێستە کشتوکاڵ بە ئاراستەیەکە هاوکات لەگەڵ پێشکەوتنی تەکنەلۆجیا کشتوکاڵ وا پێشکەوتووە کە پێویستت بە زەوی نییە ئەتوانی ڕوەک بەرهەم بێنیت لە هەوا تۆ بەرهەمی ئەهێنیت تا ئاسمان بڕۆ هەر ئەتوانیت ڕوەک بەرهەم بهێنیت کەواتە تەواوبوونی نییە کشتوکاڵ وزەیەکی پێویستە کە هەتاوە هەمانە و هەوایەکە هەمانە. خوێندکار ئەگەر ئەو زانیاریەی پێ بێت ئەکرێت ئەو motivation ەی کە پێی باسمان کرد لەلایەن حکوومەتەوە لەلایەن کۆمەڵگاوە پێی بدرێت پشتیوانی بکرێت بتوانێت ئەوە بکات ئێستا نمونەی هەر دەوروبەری هەڵەبجەتان پێ ئەڵێم هەڵەبجە دەشتی شارەزوور ئێوە خۆتان ئەزانن بە پیتترین خاکی هەیە ئەتوانێت ڕێژەیەکی بەرهەمێکی زۆر زۆر باش بەرهەم بهێنێت بەڵام لەبەر ئەوەی کە زۆرینە یانی کشتوکاڵ پشتگوێ خراوە لە ڕووی بەحسی ئاوەوە پلانێکی دروست نییە، خوێندکاری بەشی کشتوکاڵیش کە تەخەڕوج ئەکا بە ئەو زانستەوە کە هەیەتی پشتگیری ناکرێت ناتوانێت، ئەگینا زانکۆکان بایی ئەوە ئەوەی کە لە دەستیان یەت لە ڕووی نەزەریەوە و بە ئەو ئامێرانی کە لە بەردەستیانا هەیە زانست ئەبەخشن بە خوێندکارەکان، ئەوی تری ئەکەوێتە سەر ئەرکی حکوومەت و پشتگیریەکە بۆ خوێندکار ئەکرێت دوای تەخەڕوج کردنی. زۆر باشە کاک ئەژی با بێمەوە لای بەڕێزتان بەڕێزتان لەم گەشتە زانستیەی کە کردوتانە لە خەیاڵی خۆتانا چی دروست بووە کە دواتر دوای خوێندنەکەت کاری لەسەر بکەی واتە کام لە بابەتەکانی کە ئاماژەتان پێکرد سەرنجی تۆی ڕاکێشاوە لە ئێستەوە ئیتر داتناوە دواتر ئیشەڵا کە تەخەڕوجتان کرد کار لەو بابەتە بکەی. بەڕاستی یانی هەمووی هەموو بابەتەکان زۆر بە وردی گوێمان لێ گرتووە و وەکو ڕویا ئاماژەی پێکرد زیاتر حەزیش بەشدار بوو لەوە کە حەزت لە چی بێ زیاتر گرنگی بە ئەوە ئەدەی. بابەتەکان زۆربەیان وەکو گوڵی ڕۆزەکە بە تایبەتی یا چوینە کێڵگەیەکەوە نەعامەیان بەخێوە کرد هەم هێلکەی نەعامە و نەعامەم بینی لە دیمەنەکانا. هەر لە هێلکەکەیوە گەورەیانە خۆیان هینیان هەبوو مەقفەزیان هەبوو کە ئەیانکرد بە بەچکە و دوایەوە گەورەکردن و دوایەوە قەسابخانەیشیان هەبوو کە بۆ گۆشتەکەشی ئەیانفرۆشتەوە و هەمتر بۆ زیاو کردنی هەمووی بەڕاستی شتێکی سەرنجڕاکێش بوو یانی ئێمە لە وڵاتی خۆشمانا ئەکرێ هینە لێکۆڵینەوەمان detail مان وەرگرت لەسەر ئەوەی کە پلەی گەرما و یانی شێوازی ژیانیان و شوێنەکانیان هەمووی لەگەڵ ناوچەی خۆمانا گونجاوە بەڵام ئەیبینی کەمە لەبەرئەوەی شارەزای تایبەتی خۆی نییە کەسێکی شارەزا نییە یا لە ڕووی مادیەوە کەسێک نییە یارمەتی ئەو کەسانە با کە شارەزان. ئەوەنەی تێچوو یانی تێچوەکەو پرسیار کرد بۆ نمونە ئەم وەڵا ئەگەر پڕۆژەیە چەنی تێچێ خاتوو ڕویا وتی مەسەلەن گوڵی ڕۆزەکە وانیە ئەوە مەسەلەن تۆ نەعامەکە زیاتر هینی کردی سەرنجی ڕاکێشای؟ هەردووکیان هەردووکیان بەڵێ. بۆ نمونە ئەم پڕۆژانە پرسیارتان کرد چەنی تێچێت؟ پرسیارمان کردووە پڕۆژەیەکی تاکە کەسیش بۆ نمونە. پرسیارمان کردووە و کە وەکو proposal ێک لای خۆمان هەیە کە چەنێکی تێچێ و بتوانین تا چەنێک ئەتوانین بەرهەمی بێنین لە سەرەتاوە هیچ شتێک یانی ناتوانی بە گەورەیی دەستی پێ بکەی هەر ئەبێ لە سەرەتاوە بە شتێکی بچووک دوایەوە وردە وردە گەورەی بکەی. زۆر باشە. بەڕاستی کە ئەم جۆرە بۆ ئەم جۆرە گەشتانە بۆ خوێندکار پێویستە. بەڕای من ئەم جۆرە گەشتانە کە بکرێ بۆ خوێندکار لە ساڵانی داهاتووە خوێندکار ئەتوانێت چەندین بیرۆکەی جیاواز بهێنێتەوە بۆ وڵاتەکەمان بیرۆکەی جیاواز کە نییە یاخود کەمە ئەتوانێ ئەمانە ئەمەش ئەبێتە هۆی بەرەوپێشچوونی وڵات بە دڵنیایەوە کە ئەمە بێتە هۆی بەرەوپێشچوونی وڵات. ئێمەی خوێندکار کە ڕۆشتینە ئەوێ کۆمەڵێک کە هەر لە ئێمە چەندین بیرۆکەمان لە مێشکایە ئەگەر چەند ئێمە حەڤە خوێندکار بووین ئەگەر ساڵانە چەند خوێندکارێک بڕوا بزانە ئەمە چەندێک وڵات بەرەو پێشە ڕوا. ئەگەر وڵاتی تریشی تیا بێ نەک تەنها بەڵێ وڵاتانی تر. دراوسێوە بێگومان ئەوەندەی تر چاوکراوەیی و کورە پرۆژەی ئەم جوانتریش ئەبێ. هینانە ئەم گەشتانە ئەبێتە هۆی دروستکردنی پەیوەندی لە نێوان زانکۆکانی دەرەوە کە ئەمە ئەبێتە هۆی بەرزکردنەوەی ranking ی زانکۆکانی خۆمان بە تایبەتی. بەدڵنیاییەوە. دەست و چاوتان خۆش بێت زۆر زۆر سوپاس کە ئەمڕۆ لامان بوون خۆشبەختین کە گەشتی زانستی پلانێکی تری وەرگرت واتە هەنگاوێکی تری وەرگرت هیوادارین زانکۆکان هەمووی بیر لەم بابەتە بکەنەوە بتوانن گەشتە زانستیەکان لە چوارچێوە و سنووری وڵاتی خۆماندا نەبێت بەڵکو چوونە دەرەوە بێت بۆ ژینگەیەکی تر بۆ وڵاتێکی تر تاوەکو ئەو پرۆسێسانەی کە لەوان چەندین ساڵە دەوڵەت و وڵاتن پێی گەیشتوون ئێمەش پێی بگەین و لێرە ئەو بەرهەمانەی ئێمەش لێرە بچنینەوە. دووبارە سوپاستان. دەستەکانتان خۆش بێ هەر سەرکەوتوو بن.